جاکی چەن، ناوی تەواوی چەن کۆنگ سانگا، لە حوتی نیسانی ساڵی 1954 لە هۆنگ کۆنگ لەدایک بووە. ئەکتەر و دەرهێنەر و بەرهەمهێنەر و ئەکتەری کۆمیدی و یاریزانی هونەری جەنگی و سکرین و نووسین و گۆرانی بێژێکی چینیە. لە فیلمەکانیدا زیاتر ناسراوە بە پەڵەوانی هونەری جەنگی و کاتی کۆمیدی و بەکارهێنانی چەکی جیاواز. جاکی دەستی کردووە بە کاری شانۆیی و ڕۆڵ بینین لە ساڵەکانی 1960 کە زیاتر لە 150 فیلمدا بەشداری کردووە. وەکو هێمایەکی کلتوری جاکی بۆتە هێمای چەندین گۆرانی پۆپ و فیلم کارتۆن و یاری ڤیدیۆیی، و هەروەها تا ئێستاش چەندین گۆرانی تۆمار کردووە بۆ چەندین فیلم و هەروەها ئەلبومی گۆرانیشی هەیە. جاکی وەک پێشتر باسمان کرد لە حوتی نیسانی 1954 لەدایک بووە لە هۆنگ کۆنگی بەریتانی بە ناوی جاکی کۆنگ سانگ، لەدایک و باوکێکی بەناوەکانی چارلس و لیلی چان، کە هەردووکیان پەنابەر بوون لە جەنگی نەتەوەی چینیدا بە منداڵی نازناوی گولەی تۆپ بووە. لەبەر ئەوەی بەردەوام لە جەموجۆڵدا بوو کەسێکی زرنگ بووە. لەبەر ئەوەی دایک و باوکی لە کۆنسوڵخانەی فەرەنسی هۆنگ کۆنگ ئیشیان کردووە، ئەویش ساڵانی گەنجێتی لە خانوویەکی سەر بە کۆنسوڵخانەکە لە ناوچەی ڤیکتۆریا پیک بەسەر بردووە. ژیانی شانۆیی و سینەمایی هەر لە مناڵیەوە و لە تەمەنی 5 ساڵانەوە دەستی پێکردووە بە چەند ڕۆڵێکی بچووک. ژیانی تایبەتی جاکی چان لە ساڵی 1982 تا جاکی چان ژیانی هاوسەرگیری لەگەڵ لین فینگ ژیو پێکهێناوە، کە ئەکتەرێکی تایوانی بوو. هەر لەو ساڵەدا مناڵێکیان بوو بە ناوی چایسی چان، کە ئەکتەر و گۆرانی بێژە. جاکی لەسەر دینی بودیە. جاکی زمانەکانی کانتۆنیزی و ماندارینی و ئینگلیزی دەزانێت و هەروەها هەندێک دەزانێت لە زمانەکانی ئەڵمانی و کۆری و یابانی و کەمێکیش لە ئیسپانی. لە ساڵی 2009 دا دکتۆرای شەرفی لەلایەن زانکۆی کۆمبیدیاوە پێبەخشراوە.